لەم کات و ساتە ناخۆش و قەیراناویە، لەم بایکۆت و کارەساتەی کە بەسەر کوردستان و ناوچەکەمانە هاتووە، بەڵام باخچەی مناڵانی خونچە جوانەکانی باخچە ئەهلەکان توانیان کەرنەڤاڵ و ڤێستیڤاڵێکی جوان ساز کەن لە هۆڵی ولیەم یۆحەنا بۆ هەموو مناڵانی باخچە ئەهلەکان. بەڕاستی ئەمە جارێکی کەش ئومێد و خۆشی بەخشیەوە ئێمە کە مناڵانمان زیندون، مناڵانمان جێی دڵخۆشکەر و جێی ئومێدی دواڕۆژن. سپاسی هەموو کەساناکەین، ئەو بەڕێزاناکەین کە توانیان لەم کاتە ئەم پێشەنگا جوانە سازکەن، تاکو ئێمەش جارێکی کە زیاتر ئەو مناڵانە نەتوانین فەرامۆشیان بکەین، جارێکی کە بێنەوە بە دەنگیانەوە، بە ڕەنگیانەوە، بە بەهرەکانیان جارێکی کە سەر لەنوێ بوژێتەوە. سپاس بۆ یەکەی چالاکی هونەری، بۆ قوتابخانە و باخچەی مناڵانی کوردجۆنیۆز، بۆ تەلەڤزیۆنی پەروەردەیی، بۆ هەموو سەرپەرشتیاران توانیان ئەم کەرنەڤاڵە دروست کەن و ئومێدەوارین لە کاتێک و ڕۆژێکی باشتر و خۆشترە ئەم جۆرە فیستیڤاڵە گەورەتر و جوانتر و قەشەنگتر بێ بۆ مناڵان و بۆ سەرجەم قوتابخانەکان. سپاس بۆ هەموو لایەک. پێشەکی بەخێراتنتان ئەکەم. ئەمڕۆ بە ئامادەبوونی بەڕێز بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی و بەڕێوەبەری پەروەردەی ڕۆژاوای سلێمانی و سەرپەرشتیارە بەڕێزەکان لە هۆڵی ولیەم یوحەنا پێشانگایەکی قەشەنگی باخچە ناحکومیەکانی سنووری پەروەردەی ڕۆژاوا کرایەوە کە خۆی زیاتر لە بەشداربوونی 18 باخچە دەبینیەوە. بەڕاستی دەستخۆشی لە سەرجەم باخچە بەشداربووەکانەکەین. ئەمە وەکو هەنگاوی یەکەمیان کە ئەمساڵ ناویانە هەنگاوێکی زۆر زۆر سەرکەوتوانە بوو و زۆر ئیشی داهێنەرانەی مناڵانی تیابوو، بەهرەمەندی مناڵەکان لە هەموو کار و چالاکیەکانیانا بە دەردەکەوت. وێڕای دەستخۆشیمان بۆ مامۆسایانی هونەر، دەستخۆشی لە هەموو ئەو مناڵانەش دەکەین کە بە کارە جوانەکانیان و کارە خنجیلانەکانیان توانیویانە ئەم پێشانگایە زیاتر ڕازاوە کەن. و من ئومێد دەخوازم بۆ ساڵی ئایندە کاری چالاکی باشتر و زیاتر لە کاری ئیشی دەست و مۆسیقا و هونەر و گۆرانییا خۆی ببینێتەوە و زۆر سپاسی ئێوەش دەکەم. ئێمە وەک یەکەی چالاکی هونەری قوتابخانەی خوێندنگاکانی ڕۆژئاوای سلێمانی ئەمڕۆ بە ئامادەبوونی بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی و بەڕێوەبەری پەروەردەی ڕۆژئاوای سلێمانی و چەندین سەرپەرشتیار و و دایکان و باوکانی مناڵانی باخچە ئەهلیەکان کە نزیکەی 20 باخچەی ئەهلی ئەمڕۆ لە هۆڵی مامۆستا ولیەم یوحەنا بەشداریان لە فیستیڤاڵی ساڵانەی شێوەکاریدا کرد. من بە ناوی یەکەی چالاکی هونەریەوە سوپاسگوزارم بەرامبەریان، دەستخۆشی لە بەڕێوبەرەکانیان ئەکەم، دەستخۆشی لە مامۆستایانی هونەر ئەکەم، چاوی یەکە بە یەکەی ئەو مناڵە بەشداربووانە ماچ ئەکەم کە لەم ڤیستیڤاڵەدا بەشداریان کردووە. خوازیارم ئێمە بتوانین بۆ ساڵی ئایندە و لەگەڵ باشتربوونی بارودۆخی ئەم زروفەی ئێستای ئەمڕۆی هەرێمەکەمانی تێکەوتووە، بتوانین بۆ ساڵی ئایندە ڤیستیڤاڵی شانۆ و مۆسیقاشیان بۆ ئەنجام بەین تا زیاتر و زیاتر مناڵانی شارەکەمان بێبەش نەبن لە هونەر و زانست، ئێمە هیچ فەرقێکیان ناکەین لەگەڵ باخچە حکومیەکان، من دەستخۆشیان لێکەم جارێکی تر، سوپاس بۆ ئێوەش تەلەفزیۆنی پەروەردەیی زۆر بەخێربێن دەستتان خۆش. پێشەکی بەخێراتنی تەلەفیزۆنە جوانەکەتانەکەم، هەردەم خەمخۆری هەموو ئیشەکانی پەروەردەن بە تایبەتی باخچەی ساوایان، زۆر زۆر سوپاستانەکەم و بەخێراتنتانەکەم. ئەم بیرۆکەی ئەم کردنەوەی پێشانگایە بەڕاستی یەکەم لەوەوە هاتووە کەوا گرنگی و پەیوەندی هەبێ لە نێوان سەرجەم باخچەکانی باخچە ناحکومیەکانی ناو شاری سلێمانی و دوای ئەوە ئەو مناڵانەی کە خاوەن بەهرەن لەم خوێند لەم باخچانەیە ئەخوێنن بۆ ئەوەی فرسەتیان بدرێتێ و پەرە بە تواناکانیان بدەین بۆ ئەوەی دەرکەون ئیشە جوانەکانی ئەم مناڵانە دەرکەون بۆیە ئەم بیرۆکەیەم بۆ هات کەوا ئەم ئیشە بکەین هەرچەنە یەکەم جاریشە ئێمە ئەم چالاکیە ئاوا بە شێوەیەکی گشتیەکەین بەڵام چۆن جێدەستی خۆیانی پێوە دیارە و لە ئیشەکانە ڕەنگی یاوەتەوە بەڕاستی دەستخۆشی لە بەڕێوبەری سەرجەم باخچەکانەکەم کە ئەم داوایەم لێ کردن هاتن بە دڵ داواکەمەوە و بەو پەڕی خۆشحاڵیەوە ئامادە بوون و ئامادەیی خۆیان دەربڕی، هەروەها دەستخۆشی لە بەڕێز بەڕێوبەری یەکەی چالاکیەکان بەڕێز مامۆستا بەکرەکەم کە بیرۆکەکەم بۆ برد ئەویش بە هەمان شێوە دەرگای بۆ کردینەوە و بیرۆکەکەی قبوڵ کردین و هیوادارم کە ئەمە یەکەم جار نەبێ و هەروەها بخرێتە ڕیزی چالاکی باخچە حکومیەکانەوە ساڵانە کە فیستیڤاڵیان بۆ ئەکرێ و هەڵسەنگاندنیان بۆ بکرێ و پەرە بە تواناکانی مناڵ بدرێ و داوایەکی تریشم هەیە کە سەرجەم سەرپەرشتیارانی پسپۆڕی پەروەردەی هونەری سەردانی باخچە ناحکومیەکان بکەن بۆ پێدانی ڕێنمایی بە مامۆستای هونەر بۆ ئەوەی پەرە بە تواناکانیان بدرێ. ئێمە وەکو باخچەی ساوایانی کوردجینێس ئەمڕۆ بەشداریمان کرد لە پێشانگەی ساڵانەی شێوەکاری باخچە ناحکومیەکان. خۆشحاڵی خۆمان دەرەبڕین کە بە سێ بەش لەم هۆڵەیە بە کار و چالاکیەکانمان بەشداریمان کردووە. و خۆشحاڵ بووم لێرە بە یەکتر ناسینی باخچەکان و کۆکردنەوەمان لێرە بۆ گۆڕینەوەی بیروڕای کارەکانمان بوو، یەکتر ناسینی مامۆستا هونەریەکانمان. بەخێراتنی کەناڵەکەتان ئەکەم کەناڵی پەروەردە. ئەمڕۆ 18 باخچەی ساوایانی ئەهلیەکان بەشداریمان کردووە لەم پێشانگایە. هەموو کاری زۆر جوانیان کردووە دەستخۆشیان لێکەین. هیوادارین و زۆر سوپاسی چالاکی قوتابخانەکان ئەکەین بۆ ئەم کارە کردویانە ئیشێکی زۆر جوانیان کردووە بۆ مناڵان. هیوادارم ئەم ئیشە یەکەم جار نەبێ و جارێکی کەش و تکرار بێتەوە. خێراتنتان ئەکەین ئێمە وەک باخچەی خەونی مناڵان بەشداریمان کرد لەم پێشەنگایەیە کە هەندێک لە باخچە ئەهلیەکان بەشدار بووین بە چەند ئیشێکی دەست و بە چەند وێنەیەک هیوادارین کە ئەمە ئەخیر جار نەبێت و ساڵانە دووبارە بێتەوە و وێڕای دەستخۆشیکردنمان بۆ میوانە بەڕێزەکان. و سەرجەم میوانە بەڕێزەکان زۆر زۆر سوپاس بۆ بەشداری کردنی تەلەفیزۆنەکەی ئێوە. ئێمە وەکو باخچەی مناڵانی جونیەر بەشداری ئەم ڤیستیڤاڵەمان کردووە، بەڕاستی خۆشە هەرچەنە کە یەکەم ساڵمانە بەشداری تیا ئەکەین، بەڵام سەرکەوتوانە لە خوا بەزیابێ ئەوەی ویستبێتمان و ئەوەی داوامان لێکراوە جێبەجێمان کردووە، هەرچەنە لەوانەیە کەم و کورتی هەبووبێ بەڵام لە خوا بەغزیابێ زۆر شتی تر باشتر کراوە و بەهۆی ئەوەی کە. لەم قەیرانەشا و ڕەوزەکان زۆرینەشی بەشداری کردووە و توانیویشیانە ئەوەی کە پێویست بووە جێبەجێی کەن زۆر سەرکەوتوانە بووە هیوادارم ئیشەڵا ئەمە بەردەوام بێ هەموو ساڵێک بەڵام لە ساڵانی داهاتووە بە دڵنیایی شتی باشتر ئەکەین و باشتریش ئەچێ بەرەو پێشەوە سوپاستان ئەکەین بەخێرهاتنتان ئەکەین. سەرەتا بەخێرهاتنی کەناڵەکەتان ئەکەم زۆر سوپاستان ئەکەم. سەبارە بە فستیڤاڵەکەمان ساڵانە ئەم فستیڤاڵە ئەکرێ بە نسبەت باخچەی گوڵاڵە سوورەوە ئەمساڵ بەشداری کردووە. وێنەکان تەنها مناڵەکان کردوێت و ئیتاڕەکە خۆمان کردووە ئیشەڵا بۆ ساڵی داهاتوو بە ئیشی دەستکردەوە بەشداری ئەکەینەوە هیوای سەرکەوتن بۆ هەموو باخچەکان ئەخوازم هیوادارم ئەم فستیڤاڵانە ساڵانە بەردەوام بێ دووبارە بەخێر بێن. بەڵێ سەرەتا بەخێراتنی کەناڵەکەتان ئەکەین وەکو تەلەفزێنی پەروەردەیی کە لە هەموو چالاکی قوتابخانەکانا بەشدارن. ئێمە وەک باخچەی ساوایانی کورجینێستی ئەهلی بەشداریمان کردووە لە پێشانگایەکی هاوبەشی هەموو باخچە ئەهلیەکانە کە پێکهاتووە لە 18 باخچەی ساوایان ئێمەش وەکو کورجینێس بەشداریمان کردووە ئەمەش بووە بە خێراتنی تێکڕای ئامادەبووانەکەم کە هاوکاریان کردین بەڕێوەبەرە گشتییەکان و تێکڕای میوانە بەڕێزەکانیش. ئەمەش کار و کارەکانی مناڵەکانمانە کە کردویانە هەمووی بابەتی زانستیە کە ڕۆژانە هەرچ بابەتێکی زانستیان فێر کراوە بە وێنەش و بە کاری دەستیش ئەنجامیان ناوە. خۆشە.